جبلا كناري آسماني كركوك. اداري كركوك بابر 1 مليار و 747 مليون دينار دو پروژه خدمت گزاری لا قزای داخوز جبهه دکا که غیر تو کردنی رگوبانه کانون و جن کردنی پردی عثماني دگریتو پروژه کش لا صدا نوتی تو بو اولاتیان نو چکش تایشی داري كركوك دکن لا پی خدمتانی بانو چکی گاندو دوای اوی لسر بودزی پر پیدانی هر مکان و بابر مليار و 747 مليون دينار عراقي دو پروژه خدمت گزاري لا قزای داقو خرای بواری جبجه کردنوا که بر برایتی ریگاوبانی شاری کرکوک سر پرشتی دکاتو بریتین لا قیتاو کردنی ریگای امام زین العابدین و پردی عثمانی و نوجن کردنوی پردکا لیستاج دا نوت لسط کارکانی پروژه کان توابوا پروژه قیتاوکردنی ڕێگای پردی عثمانی و هەروەها نۆژەنکردنەوەی پردەکە هیکە کە لە پرۆژەکانی ساڵی 2012 کە لە قەزای داقوق ئەنجام ئەدرێ بەرەوبەرایەتی ڕێگاوبانی کەرکووک سەرپەرشتی پرۆژەکەکە بری پارەی تەرخانکراو بریتیە لە ملیارێک و 748 ملیۆن ئەم پرۆژەیە بۆ ئەوەی شێوازی نۆژەنکردنەوەی پردەکە شێوازی خۆی لەدەست نەدا پشت بەسراوە بە شوێنەواری کەرکووک بۆ ئەم مەبەستە نوێنەریان هەبووە لە نۆژەنکردنەوەی پردەکەدا ئەم پرۆژەیە لە وەرزی بەهاردا بۆ خەلکانی داقوق یەکێکە لەو شوێنانەی کە دەتوانن سوودی لێ وەربگرن وەکو گەشتیاری لەبەر ئەوەی تەنها شوێنەوارێکە لە داقوقە خەڵکی داقوق لە وەرزی بەهاردا ڕوو ئەکەنە ئەم ناوچەیە و بۆ گەشتیاری کاتێکی خۆشی تیا بەسەر دەبن دانشتوانی قەزای داخوخ سپاسی داری پارێزگای کەرکووکیان کرد و ئەو دوو پرۆژەیان بە گرنگترین پرۆژە وەسف کرد لە ناوچەکە بەو پێیەی کە لە کاتی بۆنەکاندا خەڵکێکی زۆر و هاتوچۆی ئەو ڕێگایە دەکەن دەستخۆشی لە ئیدارەی کەرکووک دەکەین کە دوو پرۆژەی تایبەتی بۆ شارۆچکەی داخوخ دروست کردووە ئەویش یەکەمین ئەو شارعی یان ئەو جادەی کە لە نێوان ئیمام زین العابدین و پردی عثمانیە کە پردێکی دێرینیە لە ناوچەکە و هەروەها نوێژانکردنەوەی پردەکە ئەم دوو پرۆژەیە گرنگترین پرۆژەیە بۆ ناوچەکە چونکە ئەگەر بێت و ئەم پرۆژانە ئەگەر زیاتر بکرێت لە ناوچەکە ئەبێتە هۆی خزمەتکردنی خەڵکی ناوچەکە و بین شارەکە بە تایبەتی لە ئێمە وەکو دانیشتوی شارۆچکەی داخۆق سوپاس و پێزانی خۆمان ئاراستەی ئیدارەی پارێزگای کەرکووک دەکەین بۆ ئەو دوو پرۆژە گرنگی کەوا ئەنجامی داوە لە شارۆچکەی داخۆق بە تایبەتی قرکردنی جادەی پردی عوسمانی و نوێژەکردنەوەی پردی عوسمانی چونکە ئەو ناوچەیە ناوچەیەکی گشت و گوزارە بۆ هەموو ناوچەکە و بۆ کچاری کەرکووک و دەوروبەرشی وەکو هاوڵاتیانی شارەکە ئاماژەیان بۆ کرد بە تەواوبوونی ئەو پرۆژانە سوودێکی باش دەگەینێتە قەزای داقوق و دەوروبەری بە تایبەتی لە کاتی بۆنەکاندا بەهۆی ئەوەی تەنها جێگایە کە خەڵکی ناوچەکە ڕووی تێدەکەن و بۆ گەشت و گوزار محەممەد سەید ئەلماس کەناری ئاسمانی کەرکووک قەزای داقوق